لەنگەکە هەرزانە بۆ فەقیر خراپ نییە سعرەکەی باشە و ماڵەکەیشی خراپ نییە و کاراتەکەی تر تۆزێ هەرزانترە خەڵکەکە هەم فەقیرانەی حساوکە هەم باشە هەم ماڵەکەیشی خراو نییە. ئەمە ساڵانێکی زۆر ناو لەنگەکانە ئیشەکەین بڵێ لەنگە زستانان خواسێکی زۆری لەسرە خەڵ زیاتر سەردانمانەکە شتێکی ئەوروبیە و شتێکی چاکە و هەرزانیشان نرخەکانی لەبەرەوە خەڵک سەردانمانەکە. ئەو شینانە هەرێکی نوعیاتێکی هەیە بخۆی هەر شینەی هەر نوعی بخۆی لە شتێکی دروست دەکرێت ئەمە لێرە بخۆمان کارگامان هەیە لە کارگا نوعیاتێکەمان کارگای دروستی دەکەین لە کارگا هەموو ئەشیاکمان هەیە و پێویستەکانمان هەر شتەی پێویستی خۆی لازم. بازار الحمدلله والشكر فرق زستاني باشه الحمد لله اغلبيه الشيرينات زستاني قالك باشه بو همي تشتي بو بقلاوه ممكن قلت بو شيلما باقل كانوكن بو همي تشتي قالك باشه الورزيدك انت ورزيدك بيت مثلا بس مناسباتك صار الصاله ديك بس انت زستان اغلبيه عالم شنو باش بمولد بتفا اغلبيه ام dixwazin êvarê bazarê ve bazarê biraz serbest be her cîga girtîne be çünkü em ji xwe îş dikin êvarê bazarê ve li roya bazarê ye roya meyda heşt rû em digirtîne pa zararê me dibe acayip zarar dibe çünkü esnaf zarar dike satış nabe heşt rû çi demek yani devlet viya göz avrı neke gerek. Daha önce kurumsal firmalardan alışveriş yapıyordum. Şu an biliyorsunuz pandemiden dolayı esnaflarda satış falan düştü. Bundan dolayı genelde böyle esnaflardan alışveriş yapmaya tercih ediyorum. Ama fakat şöyle bir şey var. Bu pandemiden dolayı görüyorsunuz maske takıyoruz. Makyaj önceden daha çok yapıyordum. Yapamıyorum. Maske o yüzden etkiliyor. Maskeden dolayı bu iş yapamıyor bir.